لە ڕانیەوە هاتووم. سروشتەکەی زۆر جوان و زۆر دڵگیرە. هاوینان بەهۆی سەوزایەتیەکەیەوە و فێنکایەتیەکەیەوە، پاییزانیش بەهۆی گەڵاوەرینەکەیەوە هەتا بڵێی مەنزەرەیەکی و دیمەنێکی زۆر جوانی هەیە. هەوڵدەم بتوان سەوزایی زیاد کەن، خزمەتگوزاریەکانی تر زیاد کەن، ئیدی ئەوەش مەنزەرەیەکی جوانتر دەبەخشێ بۆ سەیرانگاکان. گونجاوە بۆ حوکمی ئەوەی نیزیکە لە ئێمەوە، بەتایبەتی لە بیتوێن لە پشدەر نزیکە، ئیدی گونجاوە. شوێنی زۆر جوانمان هەیە کە ئاوڕی نەدراوەتەوە، ئەگە بێت و هەر بۆ نمونە ئەو دەربەندەی خۆمان ئەگە بکرێتە سیاعی باوەڕ بێ کەم وڵات هەیە هێندە جوان و هێندە دڵگیر دەبێت. سەیرانگەی دێمانی خێزانیان شوێنێکی جوان و ڕازاوە و پایزانەیە، شوێنێکی گەشاوەیە، شوێنێکی خۆش و فێنک و هاوینان فێنک، پایزانیش شوێنێکی سەرنجڕاکێشی چۆن دەڵێی شاعیرانەیە. ئینسان کە دێتە ئێرە هەست بە ئارامی و ئاسوودەیی دەکات، چونکە شوێنێکە لە هەموو ڕوویەکەوە جوانە. گەڵاکانی لە ئێستادا جوانی بەخشیوە بە سەیرانگاکە. خزمەتگوزاریەوە زۆر گرنگی پێ نەدراوە، دەبوایە هەم حکومەت هەم خاوەنی شوێنەکە، خاوەنی پرۆژەکە زیاتر گرنگی بە شوێنەکە دابا بۆی ببێتە شوێنێکی گەشتیاری گەورەتر. ڕاستیدا ئێمە شوێنی زۆر خۆش و جوان و چاکمان هەیە، بەڵام زۆر زۆر فەرامۆش کراوە، گرنگی پێ نەدراوە. ئەوەی کە هەشە باوەڕکە خەڵک بۆ خۆی زیاتر گرنگی بە شوێنەکە داوە نەوەکو حکومەت. حکومەت کەمتر گرنگی بە شوێنەکان، چونکە ئێمە شوێنی جوانتر لە لە وڵاتانی ئەوروپا و لە یۆناان و لە شوێنەمان جوانتر هەیە، بەڵام گرنگی پێ نەدراوە. ئێرە سەیرانگای دێمانە، سەیرانگایەکی جوانی سنووری دۆڵی شاورەیە. ساڵانە هاوڵاتیانی دەوروبەری ئەم ناوچانە، ڕانیە و دەوروبەری، سەردانی ئەم سەیرانگایە دەکەن بە مەبەستی تۆمارکردنی یادگاری و وێنەی جوان، بە تایبەت لە وەرزی پاییزاندا. ئێمەش وەکو خێزانی خۆمان ساڵانە تقریبان سێ بۆ چوار ساڵە بێ هەموو ساڵێک دێین بۆ تۆمارکردنی یادگاری. لە ڕووی گەشتیاری و سروشتیەوە سروشتێکی جوانی هەیە، بەڵام ئەتوانین بڵێین ئەوەی پێویستە باشتر بکرێ ڕێگا و بانەکانیەتی وە بۆ باشترکردن و فراوانکردنی سەیرانگایەکە، چونکە ئەگەر بتوانرێت دەستکاری بکرێت دیمەنەکەی دەتوانرێت جوانتر بکرێت. بەڵام زۆر باش، ینی شوێنێکە کە ینی لەبار بێ بۆ سەردانیکردن لە پایزاندا. بەهۆی نەبوونی شوێنی مانەوەی لەبار و گونجاو تەنها گەشتیارانی دەوروبەری ئەم مەنتیقەیە دەتوان بێن ئێرە. ئەگەر بکرێ بتوانن گرنگی بدەن بە شوێنی مانەوە، جا بە هەر شێوەیەک بێ، گەشتیارانی دوورتریش دەتوان بێن چێژ لەم دیمەنە وەربگرن و شەوان بمێننەوە لێرە.